زۆر باسی سنەت و پێغەمبەر عەلەیهی سەڵات و سەلام و سیرە و هەڵسوکەوت و مامەڵەیەکەی لەگەڵ خەڵکا و بۆ ئەو شتانەژی هێنیتەوەکە بەسەر خۆتا دێ بەڵام ئەگەر دیقەت بین نەمن و نەتۆش سیمامان سنەتی پێوەدیانە ڕیشمان نییە و دەردی هەولێریە لە ڕێدینمان نییە و سیمێڵەکەمان کورت کردوێتەوە و جلی ئەوە تا وەکو ئەوروپێکمان لەبەرەیەجلی کافران لەبەرە عزیزم هیچ کتابەکەی لە قورانی گەورەتر بی؟ نیەنە سەد و حەفتا و سێ کتاب بۆ پێنج پێغەمبەر نازیل بووە سەد و حەفتا و چارەمین کتێبی پیرۆز کە قورئانە بۆ محەممەد عەلەیهی سەلاتو و سەلام نازیل بووە لەناو ئەو قورئانە کە 604 لاپەڕەیە 6236 ئایەتە کە نوقتەکانی بائی بەسمەلەی هەتا نوونی سوورەتی ناز وەک باسم کردو 150681 نوقتەی تێدایە کە زمانی عەرەبی 28 حەرفە چاردەی بە نوقتەی چاردەی بێ نوقتەیە لەنا ئەو قورئانە بگەڕێ یەک نقطە زیاد و کەمدانە درایە خوا ئەمرم پێدەکا و ئەمر بە موسڵمانان دەکات دەفەرمێ وە لەکم فی ڕەسوولی اللاهی ئوسوەتون حەسەنە من ئەمرم پێکراوە لەسەر شوێ پێغەمبەر بڕۆم عەلەیهی سەلاتو و سەلام بەڵام خۆم بە موقەسریش دەزانم زۆر زۆریش من لە چوار مەزەبی دینی ئیمامی ئەبو حەنیفە و ئیمامی مالیک و ئیمامی شافیعی و ئیمامی ئەحمەدی کوڕی حەنبەل کە ئیمامی ئەبوو حەنیفە مامۆستا ئیمامی مالیک بۆ ئیمامی مالیک مامۆستا ئیمامی شافیعی بۆ مامۆستا ئیمامی شافیعی مامۆستا ئیمامی ئەحمەدی کوڕی حەنبەل وە هەر چوار مەزهەب متفقن تراشینی ڕیش حەرامە ئەی بۆ مامۆستا عومەر تراشیتی لەبەی مامۆستا عومەر لە زروفێک دینەکە دەپارێزیت کە دین پێویستی بە پاراستنی مامۆستا عومەر نییە بەڵام گەیاندین یەک پەیامی پێغەمبەر دەفەرمی هەر کەسێک منی خۆش بێ با پەیامەکەم بگەینی و هەر کەسێک پەیامێکی گەیاند بەڵگەی ئەوەی منی خۆش دێ و هەر کەسێک منی خۆش بێست کانە مەعیە فی الجەنە لە باش لەگەڵ منە ئەم ڕەزە دەکەم لەو مەقامە بم ئینشاءەڵا دوو من ڕیش بەردەدەمەوە لە دایرەی حکومەتم ئەو دەلێ ئەوە عومەر ئیسلامیەکە ئەو دەلێ فلان ئەوە دەلێ نانی دینەکەی دەخۆ قسەی گەورە گەورە دەکا ئەوە نانی جۆ دەخۆ ئەوە دەکا ئەوە مامۆستا عومەر عەقاراتی دانایە ئەوە مامۆستا عومەر بزنسی بە ناوی عاتفی خەڵکی دەکا خۆی مەشهور کرد لەوەی نانی پێ بخوا ئەو قسانە هەموو لایەکی دانێ خەڵک ناحەق نیە لەوان هەندە خەست خۆی فرۆشتی بی ئەویش حەق و ئەزموی خۆی بی بەڵام ئەمن ئەگەر بتانم غەڵەتەکەم کرد لە ژیان بۆ لە سەوری شەحسێ بی پرسیار لە بەڕێزە دەکەم بۆ من خۆم بکەم بە نوێنەر کە نوێنەر نیما باشە بەس تۆ کە باسی دینەکە خێچێکە باڕیشەکە شتە بێ خۆ تۆ ئەگەر مەسەلا ڕەحمەت دەدا کو باب نوورن عەلا نوور بەس ئەگەر نەبوو ئەگەر نەبوو دەبێم کافر بم نا بەس کە تۆ باسی سنەتەکەیت و پێغەمبەرە فەرمیوە عەفو اللحی ڕەحمەت اللێوی من دو پێوەرم هەیە ئەگەر بەری دەمەوە چەند کاریگەریتانم پەیامەکان بگەینم لە چەند شوێنی حەساس دانم لەبەر ئەوەی عەقڵیەتی ئێستا کە پوچگەرایی حکوم دەکا عقلیتی ئێستا کە قسەی خەڵکم بۆ گرنگ نیە کۆرە گرنگ نیە نابەزم بۆ خەڵکەکەش قسە دەکەم ئاگالی دەبێ ئەو خەڵکە پوچگەرایی بین مەدەرێ دلۆ چی قسەی دەکەم مشکلی خۆم نییە من ئەگە دوور لە مەقامی کەسی عاقڵ نەیمە ناو مەرتەبەتی حکمەتەکی فێر نەبی لە دین و حادیزە من پەیامی من سێلۆسمە منش بژێوی ژیانی خۆمی و ماڵ و منداڵی خۆمی و چی عەقڵ نەخەڵکە بەڵام وەک ئەوەی پێغەمبەر فەرمووی لە بەنی ئیسرائیل کابرایەکە بوو تاعات و عیبادەتی خوای دەکرد خوای گەورە غەزەبی لە قەومەکەی کرد حەزەتی زبرائیلی نار فەرمی بڕۆ ئەو قەریە ئەو گوندە تەختکە حەزەتی زبرائیل چوو فەرمووی یا ڕەبی کەسێکیان تێدایە وا لە سوزدەیە لەناو ئەشکەوت بەس تاعات و عیبادەتی تو دەکا قەومەکەش فاسقن خوای گەورە ئەمری کرد فەرمووی یەکەم جار ئەشکەوتەکە لەسەر سەری ئەو بەندەیەم تەبەکە کە سەری لە سوزدەیە بۆچی لەبەر ئەوەی دین پێغەمبەران بۆ ناهاتوون لە ماڵە دانیشن بۆ ئەوە هاتوون پەیام بگەین بۆیان پێێنێ پەیامبەر پەیانانێ پەیام دانیشێنەر دەماڵێ پەیامبەر نەوانە دەبی ئەمن ئەوەی بگەینم ئەگەر بازیشم لە سەدابی بەڕێگەی حکمت دواتەدایلا سەبیلە ڕەبیکە بالحکمەتی ئەو زەو مۆعیزە حکمت لە کنە من وایە لە ئێستادا ئەو ڕیشە نانی پێ نەخوری و خەڵکك جێمان لێ بگری کە ڕیشیش نیە و وێنەی مەلایەن لە دیری خەڵک ناشنی کرد لەعنەتی خوا لەو کەسانە بیکە مەلایەن والێک